سلاوتان لبیت و امکاتتان باش بینرانی خوشویستی تلویزیونی کاملا و یارمتی هاوریانی هاوکارم لگلتانم با پیشکش کردیمی گشتی حوالکانی سر لبیانی روشی پنج شمه سر تا سر لیره گرینگ ترین حوالکان کوبونوی جوتیارانی کرماشان لعصیاس تکانی دولت و فندنی بنمالای همیشه زیندو کمر در افتاده لپیرانشار دست و سرکردنی پنج شابلاتی لشارکانی محباد و شنو سپانی سزای شلاق و زیندن بسر بریندارکی شورشی جینا لپیران شهر هولی سپای پاس سران با داگیر کردنی زویکانی سلواتا و اسنا و ادعای فرمانده رژیم با تیار کردنی هزکانیان لسار روشی شورشی جینا درجه حوالکان کوبونوی جوتیارانی کرماشان لعاس یعتزکانی دولت روژی چوارشەمە 25 گەلاوێش جوتیارانی پارێزگای کرماشان که امسال زەویەکانیان بۆ چاندنی تەماتە تەرخان کردووە بەرامبەر بە گرانی کەرەستەی بەرهەمهێنان سیاسەتی نرخدانان و کەمی ڕێژەی کڕینی ئەم بەرهەمە ناڕەزایەتیان دەربڕی بە وتەیەکە شاوەرزانی ناڕازی کۆمپانیای ڕۆژین نرخی ساڵی نوێ 3400 تمەن ڕاگەیاندووەکە 4000 تمەن لە ساڵی ڕابردوو کەمترە ئەوە لە حاڵێک دایە کە ئەم کۆمپانیایە تەماتەی خوزستانی بە نرخی 4700 تمەن دەکڕێت جێگەی ئاماژەیە کە چەند ڕۆژ لەوە پێش کەشاوەرزانی بۆکان و پیرانشاریش دژ بە نەزانی پارەی گەنمەکانیان ناڕەزایەتیان دەربڕی بوو ڕەفاندنی بنەماڵەی هەمیشە زیندوو کۆمار دەرۆفتادە لە پیرانشار ڕۆژی چوارشەمە 25 گەلاوێژ و هاوکار لەگەڵ ساڵ ڕۆژی لەدایک بوونی کۆمار دەرۆفتادە گیان بەخت کردووی ڕێگای ئازادی لە پیرانشار هێز ئەمنیەکان هێرشیان کردە سەر ئەو بنەماڵە و دەست بەسەریان کردن بەپێ راپۆرتەکان بڕیار بوو چوارشەمە مەراسمی ڕۆژی لەدایک بوونی کۆمار دەرۆفتادە لەسەر مەزاری ئەو گیان بەخت کردووە بەڕێوە بچێت بەڵام هێز ئەمنیەکانی ڕۆژیم هێرشیان کردە سەر بنەماڵەکەی و حەسەن دەرۆفتادە باوک هاجر بەرزەنجی دایک و ماردین ژیکاف مێدیا و ئەفسانە خوشک و براکانی هەمیشە زیندوو کۆماریان دەست بەسەر و بۆ شوێنێکی نادیار گواستەوە وێڕای هەوڵی سەرکوزگەرانی ڕژیم بۆ ڕێگەگرتن لا کۆبوونەوەی خەڵك لەسەر مەزاری کۆمار ژمارێك لە ژنانی ئازادی خواز بە کۆبوونەوە لەسەر گوڵکۆی ئەو هەمیشە زیندووە سروودی شۆڕەژگەرانەیان خوێندەوە دەست بەسەرکردنی پێنج هاوڵاتی لە شارەکانی مەهاباد و شنۆ بەیانی ڕۆژی چوارشەمە 25 گەلاوێژ پێنج هاوڵاتی خەڵکی شارەکانی شنۆ و مەهاباد لەلایەن هێزەمنیەکانەوە دەست بەسەر و بۆ شوێنێکی نادیار گوازرانەوە بەرە بەیانی چوارشەمە دەیان کەس لە هێزەکانی ئیدارەی وڵاتی مەهاباد هەڵیان کوسایە سەر ماڵی دوو گەنج بە ناوەکانی ئەشکان ڕەسوڵی و هیدایەت خەستە و دەست بەسەریان کردن ڕۆژی سێ شەمەژ لاوێکی دیکە بە ناوی هیوا شەباهەن لەلایەن حکومەتەوە دەست بەسەر کرا بوو شایانی باسەکە هێزەکانی ڕژیم وێڕای پشکنینی ماڵی ئەو سێ هاوڵاتیە بێ ڕێزیان با بنەماڵەکانیان کردووە و هێندێک لە کەلوپەلە شەخسیەکانیان لەگەڵ خۆیان برزووە هەروەها ڕۆژی چوارشەمە دوو هاوڵاتی خەڵکی شنۆ بە ناوەکانی شیروان خزری و ئەیوب میرزایی خەڵکی گوندی بێمزەڕەت لەلایەن ئیسلاحاتی سوپای پاسدارانەوە دەست بەسەر و بۆ شوێنێکی نادیار گوازرانەوە سەپاندنی سزای شەلاق و زیندان بەسەر بریندارێکی شۆڕشی ژینا لە پیرانشار لە ڕۆژانی ڕابردوودا بریندارێکی شۆڕشی ژینا لە پیرانشار بە ناوی سادق مەحموود نەژاد لەلایەن دەستگای قەزای ڕژیمەوە بە سێ مانگ زیندانی تەعزیری و 30 زەربە شەلاق مەحکوم کراوە سادق مەحموود نەژاد لە کاتی بزوستنەوەی ژنجیان ئازادی لە پیرانشار چاوی بریندار و لەلایەن هێزەکانی ڕژیمەوە دەست بەسەر و پاش ماوەیەک ئازادکرا لە ڕۆژانی ڕابردوودا زادگای ئینقلابی ئەو شارە سادقی بە سێ مانگ زیندانی تەعزیری و 30 زەربە شەلاق مەحکوم کردووە هەوڵی سوپای پاسداران بۆ داگیرکردنی زەویەکانی سەلواتا و ئیسنا بەپێ هەواڵی گەیشتوو یەکێک لە بەکرێگیرەوانی ڕژیم بە ناوی عابێد ئەحمەدی کە بووەتە بەرپرسی سیستەمی ئەندازیاری کشتوکاڵی سنا دەیەوێت 130 هێکتار زەوی نیشتمانی لە گوندی سەلواتاوە ڕادەستی سێ ئەندامی سوپای پاسداران کات بە وتەی سەرچاوە خۆجەییەکان عابێد ئەحمەدی یەکێک لە دانیشتوانی گوندی نەوەڕێیە و
تا ئێستا چەند کەسی لەو گوندە ڕادەستی ناوەندە ئەمنیەکان کردووە. ئەو بە کرێگیراوی ڕژیم لە سەردەمی شۆڕشی ژینە لە ساڵی ڕابردوو زۆر چالاک بوو، ڕۆڵێکی گرنگی لە شناسایی و دەست بە سەرکردنی لاوانی شۆڕشگری و ئازادی خوازی سنەدا هەبوو. ناڕوونی چارەنووسی کرێکارێکی بەندکراو لە شاری مەریوان. بەپێ راپۆرتی ناوەندەکانی مافی مرۆڤ، کرێکارێکی بیناسازی خەڵکی مەریوان بە ناوی کەبیر محەممەدی تەمەن 29 ساڵ کە مانگێک لەوە پێش لەلایەن سڵاتی ئەو شارە دەست بەسەرکرا بوو، چارەنووسی بە ناڕوونی ماوەتەوە. بەپێ زانیاریەکان لە ماوەی یەک مانگ بەندکرانی کەبیر محەممەدیدا تەنیا یەک جار ئیدارەی سڵاتی مەریوان پەیوەندی بە بنەماڵەکەیەوە گرتووە ڕایگەیاندووەکە کوڕەکەچان لە گرتووخانەی سڵاتی سنە ڕاگیراوە. ناوبراو بە تازەیی ژیانی هاوبەشی پێکهێناوە و لە مافی دەست ڕاگەیشتنمە پارێزەر و چاوپێکەوتن لەگەڵ بنەماڵەکەی بێ بەشکراوە. کۆبوونەوەی کەشاوەرزانی پارساباد لە بەردەم سەرچاوە سروشتیەکان. ڕۆژی چوارشەممە 25 گەلاوێش کۆمەڵێک لە کەشاوەرزانی شارستانی پارسابادی سەر بە پارێزگای ئەردەبیل لە ناڕزایەتی بە قەزعی چەند ڕۆژەی ئاوی ناوچەکە لە بەرزەم ئیدارەی سەرچاوە سروشتیەکان کۆبوونەوە. بەپێ راپۆرسەکان کەشاوەرزانی تووڕا بۆ ماوەیەک چوونە نێو ئیدارەی سەرچاوە سروشتیەکانەوە، بەڵام هێزەکانی حەراسەد ڕێگەیان گرتوو نەیان توانی لەگەڵ بەرپرسانی ئەو ناوەندە حکومیە ڕووبەڕوو بنەوە. لەگەڵ گەرمای کەشوهەوای یەک مانگی ڕابردوودا شارۆمەندانی دانیشتووی پارێزگاکانی ئازەربایجانی شەرقی و غەربی و ئەرزەبیل تووشی قەتعی بەردەوامی ئاو بوون و چەندین کۆبوونەوەی ناڕزایەتی لە شاری تەورێز بەڕێوە چووە. ڕیزی دوورودرێژی بەنزین لە چەند شاری ئێران. ڕۆژی چوارشەممە 25 گەلاوێش شارۆمەندان لە شارەکانی تاران، کەرەج و گۆرگان بۆ ماوەی چەند کاتژمێر لە ڕیزی بنزین داوەستان و ناڕزایەتیان دەربڕی. بە وتەی کارناسانی سیاسی، دەوڵەت لە ئێرانی ژێردەسەڵاتی کۆماری ئیسلامی هیچ مانایەکی نەماوە و هیچ شتێک لەو وڵاتە دەست ناکەوێت. نەبوونی ئاو، کارەبا، نان، ئارد، بنزین، کار، گرانی و هەڵاوسان و نەبوونی ئەمنیەت بە واتەی هەبوونی دەسەڵاتێکی لەرزۆکە کە تەنیا بزووسنەوەیەکی بەهێزی دەوێت کە پاڵی پێوە بنێت بۆ ئەوەی بڕوخێت. دەست بەسەرکردنی 7 چالاکی ژن لە پارێزگای گیلان. ڕۆژی چوارشەممە 25 گەلاوێش 7 چالاکی ژن بە ناوەکانی مەتین یەزدانی، فروغ سەمیعنیا، زەهرا دادرس، جلوا جەواهێری و زۆهرە دادرس، خەڵکی ڕەشت و یاسەمین حەشدەری، خەڵکی بەندەر ئەنزەلی، نگین ڕزایی، خەڵکی فومەن لەلایەن هێزەکانی حکومەتەوە دەست بەسەرکران. بەپێ راپۆرتەکان پێنج چالاکی ناوبراوی خەڵکی ڕەشت لە بواری مافی ژناندا کار دەکەن و یاسەمین شاعر و چالاکی مافی ژنان و نگین چالاکی مەدەنیا کە لە هێرشێکی هێزەکانی حکومەت بۆ سەرماڵەکانیان دەست بەسەرکراون. جێگەی ئاماژە کە هێشتا هیچ زانیاریەک سەبارەت بە هۆکاری بەندکران و شوێنی ڕاگیرانی ئەو 7 وڵاتیە لەبەردەستانیە. بانکشتی بنەماڵەی سپێرە عەزەمی بۆ ئیدارەی ئیسڵاحات. سیامەک عەزەمی، برای هەمیشە زیندوو سپێرە عەزەمی، لە پەیامێکدا ڕایگەیاند بنەماڵەکەی لەلایەن ئیدارەی ئیسڵاحاتی شاری کەرەجەوە بانکێشت کراون. بە وتەی سیامەک، بنەماڵەی سپێرە عەزەمی بڕیارە ڕۆژی پێنجشەممە 26 گەلاوێش لە ئیدارەی ئیسڵاحاتی کەرەج حاضر بن و لێپرسینەوەیان لێ بکرێت. ئەوە لە حاڵێکدایەکە بنەماڵەی ئۆگیان بەختروە پێشتریش بۆ دادسەرای کەرەج بانکێش کرابوون. سەپاندنی زیندان و سزای تەکمیلی بەسەر بنەماڵەیەکی بەهایی لە ڕەشت. وساڵ مومتازی و ئەنیسا سەمیعیان، دوو هاوژینی بەهایی خەڵکی ڕەشت، لەلایەن زادگای پێداچوونەوەی پارێزگای گیلان بە 9 ساڵ و 6 مانگ زیندانی تعزیری و پێبەشکران لە خزمەتگوزاریە کۆمەڵایەتیەکان مەحکوم کراون. بەپێ راپۆرتی هێرانە، ئەو دوو هاوژینە بەهایە ماوەیەک لەوە پێش لەلایەن لە قیسەی زادگای انقلابی ڕەشت بە 9 ساڵ و 6 مانگ و 4 ڕۆژ زیندان مەحکوم کراون. بەپێ ئەو حوکمە، ئەنیسا سەمیعیان بە تۆمەتی تەبلیغ دژی نزام بە 7 مانگ و 16 ڕۆژ زیندانی تازیری و
بتومتی وتنوی وانه دجبه اسلام بس سالو شج مانگو یک روش زندانی تعزیری محکوم کروا هر وها وصال ممتازی بتومتی تبلیغ دجی نظام بحوت مانگو شانزه روش زندانی تعزیری و بتومتی برزی بره بری با یک سالو سه مانگ زندانو بتومتی برزی با پیروز یکان اسلام بس سالو شج مانگو یک روش زندانی تعزیری محکوم کروا هر وها او دو هاو جینه هر یکو با ده سال ببشی لخزمت گزاری کمالایت یکان سزد راون. دو هاو ادعای فرمانده رژیم با تیار کردنی هزکان یان لسال روشی شورشی جینه. ابوالفضل شکارچی و سبیجی هزا چکدرکانی کمار اسلامی روشی چوار شما 25 گلاوی راگیان هزکانی بسیجیان با برنگار بونه و لگل نارضایت یکان تیار کردوو اگر پیویست کاد کلکیان لیورده گرن. با وطه او برپرسه نظامی رژیم هشتا دوخی ایران نچوه سباری امنیتی و تاکو بشیوه کی برین را هزکانی بسیج با سرکوتی نرازیان کلگور بگرن. وطکانی ابوالفضل شکارچی لحالگ دایکا سالی را بردو هزیان با سرکوتی خلق کم هینا بو چندین فرمانده رژیم دانیان بشکست هینانیان لا روبرو بونو لگل خلق نابو. با پیوه نو ویدیوکانی سالی رابردو، رژیم لطواوی هزکانی بسیج و تناند لمندالانیش با سرکتی نارضایت یکان کلکی ورگرتو، همون نشانکان درخری لاواستربونی رژیم لسالی 1402 هتاویه. بینرانی خوشوی سوالکان تن پیشکش کرا، هر شاد و سوده بند.